هانی خزمەتکارەکەی عوسمانی کوڕی عەفان ڕەزای خوای لێبێ ئەفەرمێ سەیدنا عوسمان ڕۆژێک لەسەر قەبرێک وەستا و زۆر گریا، زۆر گریا هەتا ڕیشی تەڕ بوو. پێیان وت، عەرزیان کرد، بیری جەهەنەم و بەهەشت دەکەیتەوە ئەگری یان بیری کێ؟ فەرمووی ان رسول اللە صلی اللە علیه وسلم قال ان القبر اول منزل من منازل الاخرە فان نجا منه فما بعده ایسر منه وان لم ینج منه فما بعده اشد منه. سیدنا عوسمان فەرمووی نا لەبەرئەوەی پێغەمبەری نازدار علیه الصلوة والسلام فەرموویەتی کە قەبر یەکەمین مەنزڵگایە لە مەنزڵگای ئاخیرەت هەر کەسێک لە قەبر نەجاتی بوو ئەوە کارەکانی تری دوایی ئاسانە وە هەر کەسێکیش ئاوا ئاسان نەجاتی نەبوو ئەوا مەرحەلەکان و قۆناغەکانی دوای مردنیشی زۆر ناڕەحەتەبێ.